امکاته هم کاتکتان باش عزیزان و خوشویستانی بینر سرگل شابازیمو بیرمتی هاو کارانم گشتی حوالکانی امروتان پیش گشتکین سرتاش سر دیری گرنگ ترین حوالکان بشداری هیئتی حزب دموکرات لکنفرانسی سالانی حزب کریکاری بریتانیا دست به سرکرانی دولاوی خلکی مهاباد للاین هیزکانی اطلاعاتی رژیمو راپورتی کانالی سی این این لسر چونیتی دابین کردنی تکوتولی حماس للاین ایرانو درجه حوالکان لسر بانکشتی حزبی کریکاری بریتانیا حزبی دموکراتی کردستانی ایران بشداری لا کنفرانسی سالانی ام حزبا لشاری لیورپول کرد که ریکوتی 16 تا 19 رزبر برای وچو ریکوتی 16 رزبر هیئتی کینون رایتی حزبی دموکرات لبریتانیا پیکاتو لکاگ مولود سوارا اندامی ریبری حزبو رزگار آلانی نونری حزبی دموکراتی کردستانی ایران لبریتانیا و کاکجیر قادری اندامی پیوندیکن لبریتانیا بشداری ام کنفرانس بون لبشی نیونتوی حزبی خانخویده هیئتی که حزب رای پیروزبایی داوی سرکوتنیان با کنفرانس که کرد بربرسانیان بشا وک همیشه پشتیوانیان لحزبی دموکرات و داوی روکانی گلی کرد دوپات کرده و لم کنفرانس دا هر وک دارانی پیشو که بشی نیونتوی سی روژی بودیاری کروا هیئتی حزب لا پراویزی کنفرانس کدا لگل بشی کی برتاو لا بش دارانو نوینرو برپرسان لا ولاتکانی میوان لکنفرانس کدا دیدارو تاو پیکوتنی هبو لا برگی کی کنفرانس کدا هیئتی حزب دموکرات لگل بشی گلا نوینرو برپرسان دیدارو تاو پیکوتنی هبو کال نیویان دا بجیا لگل بنیدیکتا لاسی سکرتیری انترناسیونالی سوسیالیستو هروها البین کورتی سروگ وزیرانی کوسوفو هروها سفیری امولاتا لندن چاو پیکوتنیان هبو روداوکانی ناوچو هروها جیگو پیگی حزب دموکراتو شورشی جینا بشیگ لباستکان بون لادریج دا هیئتی حزب توانی لگل جماری کی زور چاو پیکوتن بکد که لنیویان دا آماجا بدیدار لگل خاتو ریچل وزیری لسایا بودارای بریتانیا و هر وحا لگل سفیر و نفراتی یکمی حزب و لینکانی بشدار لولاتانی حزبی پیواندی دروس بکد. هیئتی حزب لا روشانی بشدار لا کنفرانس کده توانیان لتندیم پانیلی تایبت بشداری بکنو لگل بری و بری گشتی امرخ راویه دیداریان پیکنه. ایوار اخوانی نوی نرایتی حکومتی حرمی کردستان لم کنفرانسا بشکلی که بشداری هیئتی حزب بو که لگل نوینرانی حکومت و هروها وین دیوید وزیری سایا با روشلاتی نوراستو با کوری افریقا و تندین کسایتی دیکب دولاوی کردی خلکی شاری مهاباد به نوی پویا خزری تمن 17 ساله و پیشوا ابراهیم پور تمن 19 ساله لنه انهیزکان اطلاعاتی رژیم لا مهاباد دست به سر کرن. به پی راپورتی کرد پا روژی سه شمه 18 رزبر هیزکان اداره اطلاعاتی رژیم لا مهاباد حالیان کتاوتا سر بنمالیگ لگارکی پشتپی شاری مهاباتو میرمندالی کم به نوی پویا خزری تمن 17 سال دست به سر کردوا. پویا خزری دوای اوی که للاین هیزکانی اداره اطلاعات دست بسر کراوا بو گرتنگی ناوند امنیتیکان لشاری ورمی گواستراوا توا. هاو کاد لاوی که دیکی خلکی شاری مهاباد بناوی پیشوا ابراهیم پور تمن 19 سال و کری قادر للاین هیزکانی اداره اطلاعاتی رژیم لا مهاباد و بی بلگی یاسایی دست بسر کرا. تاکاتی بلابونوی ام حوالا هیت زانیاری کی وردو درست لسر هوکاری دست بسر کردنو هر وها او تومتانی دراون تا پالی لبردستا نیم. بپی راپورتی رخراوا مافم رو یکانی کردستان ادریس مینبری تالاکی مدنی ما مستای زمانی کردی و اندامی برای و بری انجمنی فرهنگی کمالایتی نوژین سزای یک سال بند کردن دورخران و لیدان قامتی للاین دزگای دادوری رژیم کماری اسلامی ایران و بسر دست پندرا. ادریس مینبری خلکی سنا للاین لقیصت و ششی دادگای تاوانکانی دوی رژیم لوشاره
بە ئۆتۆمەتی تێکدانی نەزمی گشتی سزای یەک ساڵ بەند کردن با هەژمارکردنی ڕۆژانی پێشووی بەندکرانەی دوورخرانەوەی بۆ بەندیخانەی دزڵ ئاوای کرماشان و هەروەها لێدانی چل قامچی بەسەردا سەپێنرا. ئیدریس مینبەری ئەندامی دەستەی بەڕێوەبەری ئەنجومەنی فەرهەنگی کۆمەڵایەتی نۆژین لە شاری سنا ڕۆژی یەکشەمە 27 سەرماوەز 1401 لەلایەن هێزەکان ئیتلاعاتی ڕێژیمەوە دەست بەسەرکراو لا ڕۆژی یەکشەمە نوێی ڕێبەندانی هەمان ساڵ دوای 43 ڕۆژ دەست بەسەرکران بە دانانی بارمتە 1 ملیارد تمەنی بە شێوەی کاتی هەتا تەواوبوونی ماوەی دەست بەسەرکرانی ئازادکرابوو. ئەم چالاکە مەدەنیە پێشتر لە ڕۆژی پێنجشەمە دووی جۆزەردان لا ئەنجامی هێرشی هێزەکانی دارەی ئیتلاعات لە شاری سنا لەگەڵ دوو ئەندامی دیکەی ئەنجومەنی نۆژین دەست بەسەرکرابوو. کۆمەڵێک لە هێزەکانی ئیتلاعاتی ڕێژیمی ئیسلامی ئێران هەڵیان کوتاوەتە سەرماڵی هاوڵاتیەکی خەڵکی شاری مەریوان بە ناوی بەختیار ساسانی و دوای ئەوەی کە دەستبەسەریان کردووە بۆ شوێنێکی نادیار گواستراوەتەوە. ڕۆژی دووشەممە هەفتەی ڕەسبەری 1402 هەتاوی هاوڵاتیەک بە ناوی بەختیار ساسانی تەمەن 42 ساڵ و خەڵکی شاری مەریوان لەلایەن هێزە ئەمنیەکانی کۆماری ئیسلامییەوە دەستبەسەرکراوە. بە وتەی سەرچاوەیەکی ئاگادار ئەو هێزانە هەڵیان کوتاوەتە سەرماڵی ئەو هاوڵاتیە لە شاری مەریوان و بەبێ هیچ بەڵگەیەکی دادوەری و یاسایی دەستبەسەریان کردووە. تاوەکو کاتی ئامادەکردنی ئەم هەواڵە هیچ زانیارێکی ورد و دروست لەسەر هۆکاری دەستبەسەرکردن و هەروەها ئەو تۆمەتانەی دراوەتە پاڵی لەبەردەستدا نییە. سزای سێدارەی بەندکراوێکی کورد بە ناوی حوسێن بەهرەمەند خەڵکی شارۆچکەی ڕەبەت سەر بە شاری سەردەشت بە ئۆتۆمەتی پەیوەندیدار بە ماددە هۆشبەرەکانەوە سزای سێدارەی بەسەردا سەپێنرا بوو کە لە بەندیخانەی ناوەندی شاری هەمەدان جێبەجێکرا. بەرە بەیانی ڕۆژی چوارشەممە 19 ڕەسبەر سزای سێدارەی حوسێن بەهرەمەند خەڵکی شاری ڕەبەت لە بەندیخانەی شاری هەمەدان جێبەجێکرا. ئەم بەندکراوە 3 ساڵ لەمەوبەر بە تۆمەتی پەیوەندیدار بە ماددە هۆشبەرەکان دەستبەسەرکراو. دواتر لەلایەن دەستگای دادوەری کۆماری ئیسلامی ئێرانەوە سزای سێدارەی بەسەردا سەپێنرا. هەتا ئێستا هەواڵی سێدارەی ئەم بەندکراوە لەلایەن ڕاگەیەنە حکوومەتیەکان و ڕاگەیەنەکانی پەیوەندیدار بە دادوەریەوە بڵاو نەکراوەتەوە. کانالی CNN لە راپۆرتێکدا چۆنیەتی دابینکردنی چەکوچۆڵی گروپی حەماس ڕوون دەکاتەوە و دەنووسێت کە حەماس لە ڕێگەی ڕێژیمی ئێرانەوە پڕچەک کراوە و سپای پاسارانی ئەو وڵاتەش زیاتر لە دوو دێیە کە ڕاهێنانی سەربازی بەو هێزانە دەکات. لەم راپۆرتەدا باس لەوە کراوە لە کتێبی ڕاستییەکانی جیهانی ڕێکخراوی سیا هاتووەکە حەماس لە ڕێگەی قاچاق یان دروستکردنی چەک لە ناوچە چەکوچۆڵی خۆی دابین دەکات و لە پشتیوانی ڕێژیمی ئێران بەهرەمەندە. لێکۆڵەران و چاوەدێران وتوویانەکە ڕێژیمی ئیسلامی ئێران لە دروستکردنی چەکی پێویست یارمەتی حەماسی داوە تا حەماس بتوانێت جەبەخانەکانی خۆی ساس بکات. راپۆرتەکە جەخت لەسەرەوە دەکات کە هەرچەندە کە تا ئێستا ئەمریکا و ئیسرائیل هیچ ڕۆڵێکی ڕاستەوخۆیان لەلایەن ئێرانەوە نەدۆزیوەتەوە، بەڵام بە وتەی کارناسان ڕێژیمی ئیسلامی لە ڕێگەی تونێلە سنووریەکانەوە یان بەلەمە تیژڕۆکان چەکوچۆڵی بۆ ئەم ناوچەیە قاچاق کردووە. هەروەها دانیل بایمن کارناسی پلەبەرزی پرۆژەی هەڕەشەی نێونەتەوەیی لە سەنتەری لێکۆڵینەوەی ستراتیژی و نێودەوڵەتی CSIS وتوێتی کە ئەم قاچاقە زۆرتر بریتیە لە سیستەما دوورهاوێشەکان. هەروەها چارلز لیستێر کارناسی پلەبەرزی ئەنستیتۆتی ڕۆژهەڵاتی ناوەڕاست لە واشنگتۆن بەم کانالەی وتووەکە ئێران موشەکە بالیستیکە پێشکەوتووەکانی خۆی لە ڕێگەی دەریاوە بۆ حەماس ناردووە. لە درێژێم راپۆرتدا هاتووەکە یەکێک لە بەرپرسانی حەماس نیشتەجێ لە لوبنان لە وتووێژێکی دەستکاری کراو لەگەڵ کانالی عەرەبی ڕووسیا تودەی کە ڕۆژی یەکشەمە لە ماڵپەڕەکەیاندا بڵاوبۆتەوە وردەکاریەکانی دروستکردنی چەکوچۆڵی حەماسی باس کردووە. لەو وتووێژەدا باس لەوە دەکات کە ئێمە کارگەی نێوخۆییمان هەیە بۆ هەموو شتێک بۆ دروستکردنی موشەکەکان بە مەودای 10-250 کیلۆمەتر.
سروکوماری امریکا بو بلوک کردنی 6 میلیارد دلار لا دارایکانی ایران للان سیناتورکانی امریکا و وشاری زوری خراوت سر. کمالگلا سیناتور دیموکرات و کماری خواسکن داوای اودکن که جو بایدن سروکوماری امریکا لکرده ودا او ریکوتنا که لمانگی رابردو دا بوا هوی ازاد کردنی 5 هاولاتی امریکایی پیشل کد. ام سیناتورانا با آماجدان با اگری رولی تهران لا پلاندانانو جه بجه کردنی هرشی حماس با سر اسرائیل دلن تنیا لحالت یک داده به پاری بلوک کراوی تهران آزاد بکرد که بسلمند رد که ایران دستی لو هرشان دن نبوا. هرچنده کشکی سپی رژیمی ایرانی با هوی چندین سال پا پشتی دارایی و لوجستیکی لحماس با پشتیوانی ام گروپ را گندوا بلان برپرسانی امریکا با پش بستن با خلصنگان نکانی حوالگری دلن برپرسانی ایران با انجام دانی او هرشا اگاداری پلانی حماس نبون. جگه اما جهه لماوی روژانی را بردو تند حوالدری بناوبانگی جیهان لزاری ناونده امنیکان راین گندو که ایران لا هرشی حماس با سر اسرائیل دستی هبوا. و پیره کوتنی نیوان تهران و واشنگتون لمانگی را بردو ده 6 میلیارد دلار لا پاری بلوک کراوی ایران لا برانبر آزاد کردنی 5 امریکایی زندانی کراو آزاد کراو با قطر گوستره. دوائن حوال بنیامین نتانیاهو سروک وزیرانی اسرائیل بینی گانت سروکی پارتی شینو سپیو یواف گالانت وزیری برگری اسرائیل روشی چوار شما دوای راگیاندنی پیکنانی دولتی فریا گزاری جختیان نو کرده وکا گروپی تقدار حماس لناو دبن. نتانیاهو رایگیان که ام دولتا با کتایی هنان بشاری ایستای اسرائیل و حماس پیکاتو و تیشی تار نوسی ولاتکا لما ترسی دایو همو بابتکانی دیکا با یک گرتنو برگری کردن لإسرائیل ولادنین. هر وها بینی گانتس و تی اما ساتی که میجویه با اسرائیلو ایمه پیکه و دوستینو اسرائیل امنو بهیز دکین. هلو پیونده دا بینی گانترز حماسی بدا عشی غزه ناو بردووتی ام گروپا لسر روی زوی دسرینه و هروها یو آف گالاند وزیری برگری اسرائیل با سیل وکر که اوی روشی شمه روی دا خرابترین هیرش بو با سر اسرائیل لدوی زنگی زیهانی دو همه و ایمش حماس لنیو دبین. ایزان و خوشویستان بینر گشتی حوالکانی امرومان پیشکش کردن. هر شاد و کامران بین. خواهتان.